لەیەکێک لە یاریەکانی هەفتەی سیوێکی خولیاستێرەکانی عراق یانەی دهۆک لەسەر یاریگای خۆی پێشوازی لە نەفتی بەسڕە کرد. یاریەکە بافیکەی محەممەد تاڕقی ناوبژوان دەستی پێکرد. لانیوە یەکەم لەگەڵەوەی خاوەن ماڵ تا ڕادەیەک باڵا دەستر بوو، بەڵام هەردوو تیبنیان توانی بەربەستی یەکسانی بشکێن و بە ئەنجامێکی سپیەوە گەڕانەوە بۆ ژووری خۆگۆڕین. لانیوەی دوم دهۆک کاراتر بوو. هاڕۆن ئەحمەد دەرفەتێکی ئاسانی لێدەستدا. عوسمان سانێژ نزیک بوو لە تۆمارکردنی گۆڵ. لە خولەکی 57 بە سوود وەرگرتن لە لێدانێکی ڕاستەوخۆ، عیماد لواتی با لێدانی سەر و بە ئەسیستی ئاکۆ حوزێر توانی دهۆک لە یاریەکە با گۆڵ یەکەم پێش بخات. لە خولەکی 63 ناوبژوان کارتی سووری بەڕووی سادق زاملی یاریزانیانەی نەفتی بەسڕە بەرز کردەوە و لە یاریەکە کردێ دەرەوە. لە خولەکی 75 ئاکۆ حوزێری ناوەڕاستکاری لاو توانی ئەنجامەکە بۆ هەڵۆکانی چیاکان دوو هێندە لێ بکات. وەلید سەلمان تەنها دوای 45 چرکە لە بەشداریکردنی لایەنەی دهۆک بە کارتی سوور لە یاریەکە کرایە دەرەوە. یاریەکەش بە دوو گۆڵی پاک بە سوودی هەڵۆکانی چیاکان کۆتایی هات. بەم شێوەیە دهۆک لە خانەی شەشەمی ڕیزبەندی کۆی خاڵەکانی بۆ 48 خاڵ بەرز کردەوە. نەفتی بەسڕەش بە 27 خاڵەکەی لە خانەی حەفدە و ناوچەی مەترسی دابەزین لە ڕیزبەند مایەوە. حوسێن محەممەد، کەناڵی پەیام.